بەڕێزان سلااو و ڕێز دێمەوە خزمەتتان بەڕاستی بابەتێکی زۆر زۆر گرنگتان پێشکەش دەکەم هەر تایبەتە بە بڕیاری دادگای فدرالی عراق دادگای دەستوری بەڵام ئەم جارە لایەنە ئەقلیمیەکانی تاوتوێ دەکەین و کۆمەڵێک زانیاری گرنگم دەستکەوتووە کە لە مێدیاکانی دیکەی کوردی و تەنانەت عەرەبیشدا نەتان بینیوە باوەڕ ناکەم لە هیچ مێدیایەک من بەخۆم نەمبینی لەوێدا ئەویش ئەوێ ینی لەگەڵ بڕیارەکە لە کاتێکدا دێ کە جەنگێکی نهێنی و ئاشکرانەکراو یان ڕانەگەیەنراو لە نێوان تورکیا و ئێراندا هەیە و ئەو جەنگە زیاتر لە هەم لە مەسەلەی غازی سروشتیدا بینیمان بەڵام لە مەسەلەی ئیستیخباراتیدا شتی سەیر سەیر ڕوئەدەن و ئەمانە هەمویان چەند ڕۆژێک پێش ئێستا ڕوویاندا و لەمەش زیاتر دەمەوێ باسی ئەوە بکەم یعنی لە کاتێکدا کە کۆمەڵێک لایەنگری عقلیەتی کوردایەتی لە باشووری کوردستان و ئەوانەی لە ناو بازرگانی نەوتدا بازرگانی نایاسایی و قاچاغی نەوتدا پشکیان بەردەکەوێت لە کاتێکدا ئەوان باس لەوە دەکەن هەر کەسێک بەو بڕیارە دڵخۆش بێ ئەوە خائینە، ئەوە ئابڕووی نییە، ئەوە لە مرۆڤایەتیش دوورکەوتۆتەوە، لە کاتێکدا کە بەشێک لە ئەوانەی عەقڵیەتی ناسیونالیستیان هەیە باس لەوە دەکەن ئەو بڕیارە دەبێتە مایەی لەناوبردنی کوردستان، هەر لەو کاتەدا باس لە باسی بۆچوونی دەوڵەتی قوڵی تورکیاتان لەبۆ دەکەم. هیوادارم هەتا دوایی لەگەڵم دابن ئەو بەرنمەی هەوڵەدەم زۆر بە کورتی زۆر بە کورتی بەرنمەکەتان پێشکەش بکەم بەڵام تکایە لەگەڵم دابن و تکایەکی دیکە وەکو هەموو جارێک پێتان دووبارەی ئەەکەمەوە ئەو کەناڵەی ئێستا کە ئەو ڤیددیویانەی لەسەر بڵاو دەکەمەوە کەناڵێکی نوێیە بەڕاستی ئیشتیڕاک و subscribe ی بکەن بۆ subscribe کردن بە تەنیا یەک دەقەتان پێویستە یەک دەقە بە عەرەبی پێڵێن اشتراک یانیش ئابۆنە بە زمانەکانی دیکە پێی دەڵێن ئابۆنە ئەوێ کلیک دەکەی کاتێک کلیلت کرد ئیمەیلی خۆت و password ەکەی خۆت دەنووسی ئیمەیل و password ی تۆ هیچ پەیوەندی بە منەوە نییە یعنی من نە ئیمەیلەکەت نە password ەکەت نە ئەو کەسانەی ئیشتراکیان کردووە دەزانم چێنە نایانبینم ئەوە بە تەنیا بۆ ئەوەیە کاتێک من ڤیدیۆیەکی نوێم ساز کرد یوتوب ئاگدارتان دەکاتەوە کە ڤیدیۆیەکی نوێم بۆ هاتووە لە بۆ منیش گرنگی لەوەدایە ئەگەر بێت و هەزار subscribe م هەبێ ئەو کاتە بە ئاسانتر ئەتوانم live بکەم و ئێوە ئەتوانن ڕاستەوخۆ بەشداری تێدا بکەن پرسیار پرسیار بکەن و لە ئایندەدا ڕەنگ بێ بتوان بە شێوەی دیکەشدا بەشداری بکەن. لەو ڤیددیودا باس لە سێ تەوەرە دەکەم هەروەکو یەکەمینیان باسم کرد جەنگی نێوان ئێران و تورکیا زۆر کەس پێیان سەیرە چونکە بەڕاستیش ئێران و تورکیا 300 ساڵە بەردەوام لە ناو ناکۆچیدانە بەڵام 300 ساڵیشە شەڕیان نەکردووە ڕاستە تورکیا بە بڕیاری دادگا زۆر تەنگاوە. زۆر کەس لەوانەیە بڵێن پارەکەی لە دەست ئەسێ بەڵام مەسەلەکە بە تەنیا پارە نییە لە شتی دیکە تەنگاوە من بە argument ەوە بە بەڵگەوە لەو بەرنمەیەدا باسی دەکەم و باس لە ئۆپەراسیۆنێکی هاوبەش دەکەین سەرەتا ماوەیەکی دوور و درێژە ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا هەوڵ ئەدا لەگەڵ ئیسرائیل ئاش بێتەوە خۆتان ئەزانن ڕەجەب تەیب ڕەجەب تەیب ئەردۆغان لە چوارچێوەی پرس و کێشەکانی ناوخۆدا سیاسەتێکی ئەیدۆلۆژی داڕێژێ بۆ نمونە سیاسەتێکی ئیخوانی، ئیخوان موسلیمین، ئیسلامی سیاسی، لە هەمان کاتدا ئەو سیاسەتە ڕەنگ ئەداتەوە لەسەر پەیوەندیەکانی دەرەوە. لە چوا لە بۆ ئەوەی خۆی بکاتە نوێنەری ئیسلام لە ناوخۆی تورکیادا و ئەوانی دیکە بکە بکاتە کافر بکاتە پیاوی ڕۆژئاوا و پیاوی ئەمریکا و ئیسرائیل بەردەوام لەلایەک بزوتنەوەی حەماسی بانکێشتی تورکیا دەکرد بنکە و بارەگا و تەلەفزیۆن و ڕاگەیاندنی بۆ ساز دەکردن لە هەمان کاتدا دژ بە ئیسرائیل لێدوانی توندی ئەدان و خۆی بە نوێنەری قەزیەی فەڵستینی ئەزانی ماوەیەکی دوور و درێژە ئیتر ئەردۆغان هەست ئەکا کە سیاسەتەکەی لەو بارەیە بە تەواوەتی ئیفلاسی کردووە شکستی خواردووە و دەبێ لە بۆ ئەو هەموو دەوڵەتانە یەک بە یەک تەنازولاتی گەورە بکە ئیمارات سعودیا سعودیا تا ئێستا ڕازی نییە بە تەنازولات چ ڕازی نییە چەند جار داوای کردووە کە شازادە لەگەڵی کۆ بێتەوە بەڵام ئەڵێ کاتم نییە ئیمارات تەنازولی زۆر گەورەی لە بۆ کرد هەر وەکو دەزانن ڕەجەب تەیب ئەردۆغان سەردانی ئەوەی کرد ئەوانیش سەردانی تورکیایان کرد بەڵام بەڕاستی تەنازولی زۆر گەورەی لە بۆ لە بۆ ئیمارات کردن بە تایبەتیش لە مەسلەی ئیخوان مسلمیندا و لە هەمان کاتدا ئێستاکە لە بۆ ئیسرائیل خەریکی هەمان کارە چەندین جارە ڕەجەب تەیب ئەردۆغان خواخوایەتی بەرپرسیارێکی ئیسرائیل یان بە کۆرۆنا نەخۆش کەوێ یان دایکی بمرێ بۆ ئەوەی تەلەفۆنێکی بۆ بکا و پەیوەندی لەگەڵ خۆش بکا چەند جار شتی وای کرد ئیتر بەڵام هەموو کاتێک ئیسرائیلیەکان پامێکیان پێدا جارێ بوەستە لەو دواییانەدا ئیتر تورکیا ستراتیژیەتێکی نوێی بە پێی خۆی داڕشت، لە بەرنامەی دوێنێدا بە کورتی باسم کرد، ئەویش مەسەلەی ئەوەیە لە کاتێکدا کە قەیرانی ئۆکرانیا هەیە لە نێوان رووسیا و ئەمریکادا چۆن بتوانن ڕێگە بە رووسیا بگرن، ئەویش ئەوەیە غازەکەی نەکڕن، ئەلتەرناتیفێک بدۆزنەوە بۆ ئەو وڵاتانەی کە غازی رووسیا ئەکڕن. تورکیا ئەمەی پێخۆشە یەک بۆ ئەوەی بەخۆی کێشەی لەگەڵ رووسیا هەیە لەوبارەیەوە، رووسیا هەموو ساڵان بە تایبەتیش لە پایزەکاندا کێشەی غازی بۆ دروست دەکا، نرخەکەی بەرز دەکاتەوە و ناچاری دەکا بێ لەسەر مێز لەگەڵی دانیش لە بواری سیاسیدا لە شوێنەکانی دیکە تەعویزی لێ بۆ بدا و لە هەمان کاتدا تورکیا بەخۆی بەدوای سەرچاوەی وزە دەگەڕێ و کێشەی وزەی هەیە جا لەو چوارچێوەیەدا ئیتر تورکیا ستراتیژیەکی خۆی داڕشتووە پێشتر وڵاتانی دەریای سپی ناوەڕاست واتە ئیسرائیل یۆناان مسر ئەمانە هاوپەیمانیەتێکیان لەگەڵ قەتەر ساز کردبوو بۆ ئەوەی غازی سروشتی ئیسرائیل و مسر و یۆناان ئیتر دەربێن و خەتێکی نوێ بکەنەوە لە دەریای سپی ناوەڕاست بۆ ئەوروپا بکە بچێتە ئیتالیا و لەوێشەوە بچێتە ئەوروپا بەڵام ئەمریکا لەوە کشایەوە چونکە خەرجی زۆرە و ئێستا کە تورکیا پێی وایە ئیسرائیل و میسر و یۆناان ناتوانن خەرجەکەی بدەن ناچارن لەگەڵ تورکیا سازش بکەن لە بۆ هەندێش هەموو کارێکەکە بۆ ئەوەی لەگەڵ ئیسرائیل ئاش بێتەوە بەڵام ئیسرائیل هەتاوەکو ئێستاش متمانەی پێ نییە چونکە ئەزانێ سیاسەتی دەرەوەی ڕەجەب تەیب ئەردۆغان سیاسەتی ئیخوان مسلمین یعنی سیاستێکی ئەیدۆلۆژیکە نەک لەسەر بنەمای من بنەمای بەرژەوەندیەکانی دەوڵەتی تورکیایە بۆ ئەوە کەم ڕویان تێکرد لەو دواییانەدا میتی تورکیا لە ناوچەی لە ناوچەکانی یان لە ناو خاکی تورکیادا ئیتر هەڵسان پیلانێکیان ساز کرد پیلانەکە چیا پیلانەکە ئۆپەراسیۆنێکی هاوبەشیان ساز کرد لەگەڵ موساد بۆ ئەوەی گوایە ئیتلاعاتی ئێرانی بە نیازی کوشتنی کارسازێکی یەهودی بەڵام هاوڵاتی تورکیا و لە تورکیاش ئەژی ئەو کارسازە ناوی یایر گەلەرە گەلەر کەسێکی پسپۆرە لە بواری پیشەسازی سەربازیدا لە بواری پیشەسازی سەربازیدا پسپۆرە هەروەکو وتم هاوڵاتی تورکیا و تورکیایە بەڵام یەهودیە و پەیوەندێکی خۆشی لەگەڵ ئیسرائیل هەیە میت بانگەشەی ئەوە دەکا ئەوان لەگەڵ موساد ئۆپەراسیۆنێکیان ساز کردووە و نزیکەی هەشت هەتا 17 کەسیان لە لە گروپێکی ئیتڵاعاتی ئێرانی گرتوونە کە ویستویانە ئەو ئەو کەسە بە ناوی یایر گەلەر بکوژن، تیرۆر بکەن لە تۆڵەی موحسین فەخریزادە کە ساڵی پار لە تەهران لەلایەن سیخوڕەکانی ئیسرائیلەوە تیرۆر کرا، پسپۆرێکی گەورەی نوکلێری ئێران بوو و ئەو کەسانەی کە گیراون بە بیانووی ئەوە گیراون کە ویستویانە کارێکی وا بکەن و میت ڕێگای لێگرتوونە، ژمارەیەک لەوانە حتا بە ڕەگەز تورکیشن ئێرانی نین، بەڵام ئەوان ئەڵێن ئیتڵاعاتی ئێرانی لە پشت ئەو هێڕشە بووە کە ویستویانە ئەو کەسە بکوژن و ڕێگەیان نەداوە بیکوژن. و سەرۆک وەزیرانی ئیسرائیلیش بەپێی میدیاکانی تورکیا سوپاسی میت و سوپاسی ڕەجەب تەیب ئەردۆغانی کردووە بۆ ئەو کارە و لە ئایندەدا لە مانگی ئایندەدا دێتە تورکیا سەردانی تورکیا دەکەم. بێگومان چاودێرانی سیاسی شڕۆڤەکارانی سیاسی پێیان وایە میت سەرەتا ئەیتوانی بەخۆی ئەم کارە بکە یعنی بەڵام ویستویەتی شاباشێک بداتە موساد و ئیسرائیل بۆ ئەوەی پەیوەندیەکانیان لەگەڵ ڕەجەب تەیب ئەردۆغان خۆش بکەن و ئەمەیان کردوتە وەسیلەیەک بۆ ئەوەی پەیوەندیەکانیان خۆش بکەن و لەمەدا ئەنجامیان وەرگرتووە. یانی دەمەوێت بە کورتی بڵێم لە گەلێک بواردا ئیسرائیل و تورکیا زۆر زۆر نزیکی یەکتری دەبن لە ئایندەدا و پێویستیشیان بە یەکتری هەیە. هەر وەکو وتم مەسەلەی بۆڕی غازی دەریای سپی ناوەڕاست بەبێ ئەمریکا نابێ و لەوانەیە ئیسرائیل بیر لەوە بکاتەوە بگەڕێنەوە تورکیا و لە هەمان کاتدا بە هەر شێوەیەک بێ ئەمریکا و وڵاتانی خۆرئاوا و ناتۆ هەوڵ ئەدەن ئەو غازە سروشتیەی کوردستانی عراق و عراق و قەتەڕ و ئیسرائیل و مسڕ و ئەوانە هەمووی لە تورکیا کۆ بکەنەوە، چونکە بە تەنیا لە تورکیا ئێستا خەتێک هەیە و لە ڕێگای ئەو خەتە بینێرنە ئەوروپا بە تایبەتیش ئەڵمانیا بۆ ئەوەی ئەڵمانیا بێ منەت بێ لە غازی سروشتی ڕووسیا و بەو شێوەی لە ئایندەدا ئابلۆقە بخەنە سەر ڕووسیا و یانیش ئابووری شادەماری ئابووری ڕووسیا کە غازی سروشتی و نەوتە ببڕن بەو شێوەیە ئەتوانن ڕووسیا لە چین دوور بکەنەوە. بێگومان ئەمە لە بەرامبەر ئەمەدا ڕووسیا لەلایەک لەگەڵ چین هاوپەیمانی استراتیژی ئەنجامدا، چونکە ڕووسیا ئەزانێ ئەگەر ئەوان نەوت و غازەکە لێ نەکڕن ئەتوانێ بیفرۆشیتە چین و لە بواری ئابووریدا ئەگەر ئابلۆقەی خرایە سەر ئەتوانێ بەشێک لەو لەو ئابلۆقەیە سوک بکاتن بە بازرگانیکردن لەگەڵ چیندا و لە هەماندا ئێرانیش لەگەڵ چین لە بواری لە سووریا دەدا لە ناوخۆی ئێراندا لە بواری ڕێگەی ئاوریشمەوە هاوپەیمانێتێکی چینە. ئەمریکاش بە دوای بە دوای ئەوەوەیە کە هەم لەگەڵ ئێران لە بواری چەکی نوکلەری بگاتە ڕێککەوتن، هەرچەندە ئیسرائیل ناڕازیە لەمە و لە هەمان کاتدا وەکو وتم لە ڕێگای ئابووریەوە ڕووسیا ناچار بکات لە چین دوور بکەوێتەوە. بەو شێوەیە هەموو شەڕەکەی لە دەوروبەری پاسیفیک و لە دەوروبەری چیندا کۆبکاتەوە لە ئایندەدا. پیلانە ستراتیژیەکان هەتاوەکو ئێستا بەو شێوەیەنە و هەواڵەکان باس لەوە دەکەن ئەگەر ئێران لە چەند ڕۆژی ئایندەدا گێرە شێوێن یەک نەکا، ئیحتیمالێکی زۆرە ئەمریکا و ئێران لە بواری چەکی بالستیکی و نوکلەریدا بگەنە ڕێککەوتن و ئەگەر ئەمە ڕووبدا بەڕاستی لە بۆ تورکیا کێشەیەکی زۆر زۆر گەورەیە و تورکیا لەمە ئەترسێ. با بێینە سەر بڕیارەکەی دادگای باڵای فیدرال و ئەو بڕیارە هەروەکو باسم کرد تورکیای زۆر زۆر نیگەران کردووە. تورکیا لە شوێنە ڕسمیەکاندا زۆر باس ناکا بە ناوی سەرۆک کۆمار و وەزارەتی دەروە هەتاوەکو ئێستا لێدوانێکی وای نەداوە، بەڵام ئێمە دەزانین کە ئەو دۆسیایە ڕاستەوخۆ پەیوەندی بە تورکیاوە هەیە و ئەوە ئەو شتانەی کە زۆر پەیوەندیان بە تورکیا هەیە دۆزی پاریسیش هەیە. ئەو دۆزە هەتاوەکو ئێستا لەناو چەکمەجەکەی پاریسدایە، پێشتر کازمی ڕایگرتبوو. و بارزانی و نێچیروان بارزانی لە سەردانەکانیاندا بۆ لای ئەمانوێل ماکرۆن بە هەمان شێوە هەوڵیان دابوو ئەو مەسلەیە جارێ هەڵپەسێرن، ئەو مەسەلە هێشتا لە چەکمەجەکانی پاریسدا ماوە، هەر کاتێک بیانهەوێت دری دێنن و ئەگەر تورکیا لەمەدا بدۆڕێنێ بەلای کەمێ دەبێ 26 ملیار دۆلار بداتە عێراق و ئەمە بەڕاستی پارەیەکی گەلک زۆرە لە بۆ وەزعی ئێستای تورکیادا بە تایبەتی. ئاردان زەنتورک هەیە ڕۆژنامەنووسێکی فاشیستە لە نامەوێ ڤیدیۆکەی ڕاستەوخۆ کۆپی بکەم و دابنێم چونکە ئەگەر شکایەتم لێ بکە لەوانەیە یوتوبەکەی کەناڵ یوتوبی من دابخرێ بەڵام لە بەشی description لە ناو یوتوبەکەمدا لەگەڵ ئەو فلیمە لە بەشی description لینکێک دانێم تکایە ئەو لینکە تەماشا بکەن ئانالیز و بۆچوونی ئاردان زەنتورک دەبینن لە بۆ چ ئەڵێم ئەوە هەمان لە هەمان کاتدا بۆچوونی دەوڵەتی قوڵی تورکیایە چونکە ئەو کەسە من بەپێی زانیارییەکانم کە لە هاوڕێیانی ڕۆژنامەنووسی تورک وەرم گرتووە ئەو کەسە کەسێکی نزیکی مەهەپەیە کەسێکی زۆر زۆر فاشیستە پێشتر لە کەناڵی خەبەر ستاردا کاری گەورەی کردووە و لە هەمووی گرنگتر لەگەڵ سەربازانی تورکدا بەردەوام هاتوتە کوردستانی عراق باشووری کوردستان یعنی خۆتان دەزانن ئەگەر کەسێک زۆر نزیکی میت نەبێت جێگای سیقە نەبێت نایبەنە شوێنی شەڕ بە تایبەتی کوردستانی عراق چونکە لەوێ عەسکەر بەردەوام سەربازان لەگەڵ جاسوسەکان پەیوەندیان هەیە میت بەخۆ لەوێ ئامادەیە لە کاتی ئۆپەراسیۆن و شەڕەکاندا و لەگەڵ پارتی ڕێککەوتنیان هەیە و ئۆپەراسیۆن و پیلان و کۆبوونەوە ساز دەکەن بەردەوام لە هەمان کاتدا لەناو ئەو شەڕەدا سەربازێکی زۆر دەکوژرێ و دەوڵەتی تورکیا هەوڵەدا بیشارێتەوە هەبوونی ڕۆژنامەنووسێک لەوێ و بە کامیراکەیەوە بێگومان قبوڵ ناکرێ ئەگەر زۆر جێگەی متمانە نەبێ و ئەم کەسە ئەم کەسە بە پێی زۆربەی چاودێرانی سیاسی کەسێکی ئیستیخباراتیە زیاتر نەوەکو ڕۆژنامەنووس ئەو کەسە لە دوایین لە دوایین ئانالیزی خۆیدا باس لەوە دەکا کە ئەوان، تورکیا، بۆ دوو مەبەست ڕێگای بە حکوومەتی هەرێمی کوردستاندا بۆڕی غاز لە ناو خاکی تورکیا تێبپەڕێنێ و لەمە زیاتر بۆڕیەکە ئاسایی ئەکرێ بۆڕی عێراقی بێ بەڵام کە نەوتی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی تورکیاوە بفرۆشترێ و بچێتە ئیسرائیل. یەک مەبەستەکەی ئابووریە بەڵام ئەوە بوو لە دواییدا هەموو تەنازولاتێک بە تورکیا بکا کە هەموو کارێکی بۆ بکا دژ بە پەکەکە لە کوردستانی عراقدا نەک لە تەنیا لە کوردستانی عراقدا بە گشتی لە دژی پەکەکەدا ئەم کارانەی بۆ بکە یانی با ئێستا ئەوانەی پێیان وایە ئێمە کە بەو بڕیارە دڵخۆشین و ئێمە کەسانی خائینین، نانەتەوەیین، نانیشتیمانین، با تۆزێک بیر لەمە بکەنەوە. و ئەو ئەڵێ ئێستاکە ئەگەر بێت و ئێمە وەکو تورکیا ئەو بڕیارە جێبەجێ بکەین، ئەو چەکە ستراتیژیەی لە دەستماندا بوو کە هەتاوەکو ئێستا پارتی دیموکراتی کوردستانمان بەکار دەهێنا لە دژی پەکەکە لە هەموو جێگاکاندا و لە عێراقدا پارتیمان بەکار دێنا ئەو چەکەمان لە دەست ئەڕوا ئەگەر بەکاریش نەهێنین ئەو یانی کار بەو بڕیارە نەکەین ڕێز لەو بریارەی دادگەی فدرال نەگرین ئەوە بێگومان لە تووشی قەیرانی یاسایی دەبین. و ئەو پێی وایە ئێران لە لە عراقدا لە خاڵێکی لاوازی دەوڵەتی تورکیایدا و و دەوڵەتی تورکیا لە تێکۆشانی خۆی لە عراق و لە کوردستانی عراقدا پەنچەر دەبێ. ئیتر لێرەدا دەگەینە ئەو ئەنجامەی کە بڕیارەکەی دادگای باڵای حکومە دادگای باڵای ببورن دادگای باڵای فدرال نەک بە تەنیا لایەنی ناوخۆیی لایەنی دەرەکی هەیە و ئەگەر هاتوو ئێران و ئەمریکا لە لە زۆر بواردا ڕێککەوتن. ئەوە دەبینین کە دەوڵەتی تورکیا زیاتر بەرەو پوکانەوە دەچێ و ئەو چەکە ستراتیژیە کە نەوتی نایاساییە لە دەستی دەربهێنن، بەڕاستی ئەوە نەوەک بە تەنیا گەلی کورد تێیدا ئەحەسێتەوە لە بواری لە بواری ئابووریدا و لە بوارەکانی دیکەشدا بەڕاستی هەموو کوردستان ڕزگاری دەبێ لە پیلانێکی ئیقلیمی کە چەندین ساڵە بە ناوی بە ناوی مافەکانی گەلی کورد و مافە نەتەوەییەکان بەڕێوە دەچێ. دیسە تکاتان لێ دەکەم هەوڵ بدەن ڤیدیۆکانمان بڵاو بکەنەوە، کەناڵەکەمان subscribe بکەن بۆ ئەوەی لە ئایندەدا بەردەوام لە پێشکەوتنە نوێیەکاندا لەگەڵتاندا بین. ڕێز و خۆشەویستم بۆ هەمووان کاتێکی خۆش هیوا.